كانالێکی وەکو فۆکس نیوز کە کانالێکی ئەمریکیە و لەلایەن ڕۆبرت مۆردۆخۆ خاوەندارەتی ئەکرێ کە سەرمایەدارێکی گەورەی جوولەکەیە. یعنی لەم کاتی شەڕی غەزەیە پەیامنێرێکی ئەهێنێت لە سنوورەکانی غەزە دوور لە ڕووی جەنابتان و بینەران و بیسەران، باس لەواکە کە بچکە سەگێک ترساوە ئیکاتە باوەشی ئەوێ ڕزگاری بکات. و فعلا پەیامێنەکە راپۆرتی لەسەرەکە و دوات جاریش لە ستۆدیۆ کە میوانەگەی هێن و هەروەها دووبارە دوور لە ڕووی جەنابتان سەگەکەی هێننە ستۆدیۆ کە ترساوە و ئەم سەگانە چۆن لە کاتێکە تۆ بە هەزاران منداڵ، هەزاران ژن، هەزاران کەسی بێدەسەڵات لە شاری غەزەیە لەژێر بۆمبارانێکی بێڕەحمانەیە ژیانە گوزەرێنن، ئەوان دێن باس لە ئەوە ئەکەن چۆن ئاژەڵێک ترساوە، چۆن مەسەلەن بچکە ئاژەڵێک ترساوە لە کاتێکە کە ئیدعای مافی ئاژەڵەکەن، بەڵام لەو لەوە مافی هەزاران مرۆڤ نەک مافی بە ئاشکرا مافیان پێشەلەکرێ. ئەیتر ئەمە دەستگایەکی میدیاییە کە لە ئەوروپا ڕەنگە مەسەلەن خەڵکی لە ئابوبرە لە ئەمریکا ڕەنگە خەڵکێک بە دەستگایەکی بێلایانی بزانی. دەستگایەکی تری وەکو بی بی سی ئەتوانین بڵین کە زۆر جار باسی لە پیشەیی بوونەکات لە کاتی ڕووماڵی ڕووداوەکانە، بەڵام یەکێ لە ئەو ڕۆژنامەنووسانی کە لەو دەستگایە کاری کردووە کە ناوی هاری فیرە پێشتر لەو دەستگایە بووە، بەڕاستی ڕەخنەی توند ئەکرێ لەو دەستگای کە خۆی پێشتر کاری تیا کردووە. ئەڵێ ئەم بی بی سی بە قوربانیانی ئیسرائیل ئەڵێ چۆن ناویانە بە ئەڵێ کوژراو، لە کاتێکە بە قوربانیانی خەڵکی فەڵەستین و غەزە ئەڵێ مردوو. ینی پرسیارەکە ئەڵێ بۆ ئەمە خەڵکی غەزە کە بوونە قوربانی و گیانە دەستداوە بە چی مردوونی هەنی کە خۆیان و مردوون، ینی بەڕاستی پرسیارێکی زۆر بەجێیە. ئەوانی ئیسرائیل ئەڵێ کوژراو، ینی کە ئەنەه ئەم کوژراوانە لە لایەن تیرۆریستەکان و کوژراوانە، بەڵام ئانە مردوون و ئیتر کەس نازانێ بە چی مردوون، مەگەر بۆمبی ئیسرائیلی نییە کە ڕۆژانە بە ئێستا ئاخر تەقیق لێ 18000 تن تەقەمەنی بەسەر شاری غەزەیە بەکارهاتووە لە ماوەی ئەم 19 ڕۆژەی کە لە شەڕەکەیە بەکارهاتووە. ینی ئەمە بەسیترین شتە، تۆمی سادەترین شتە کە دەستگایەک و بی بی سی بێلایانی خۆی لە دەست ئەدا. حتا ئاخر هەواڵەکان ئەوەیە کە دەستگای بی بی سی هەندێک لە ڕۆژنامەنووسەکانی لە کار دوورخستۆتەوە بۆ لەبەر ئەوەی کە بە پێی چاودێران ئەڵێن لەبەر ئەوی بەو شێوازە ڕووماڵی هەواڵەکان و ڕووداوەکانی نەکردووە کە دەستگای بی بی سی خۆی ئەیەوێت. ئەوان ئەڵێن پیشەیی، بەڵام پیشەیی بریتیە لەو پێوەرانی کە خۆیان باوەڕیان پێیەتی. بۆی ئەمە ئەڵێن بێلایانی دروشمێکە لە کاتی ئاساییە ڕەنگە ئاسان بێ بتوانین بەرزی کەینەوە، بەڵام گرنگەوەی لە کاتی ڕووداوەکانە لە کاتی وەکو جەنگێکە تۆ بتوانی بە فیعلی بێلایان بی لە کوردەوانی ئەڵێ سەفەر و مامەڵە سەنگی مەحەکە. یعنی تۆ لەو کاتانەیە بەڕاستی سەنگی مەحەکی دەستگاکانی ڕاگەیاندن بێلایانی بوون و پیشەبوونیان دەرەکەوێت کە بەڕاستی ڕووداوێکە بینین. بۆیە من پێم باشە کو پێشنیار ئەکەم یاخود داواکارم هاوڵاتیانی ئێمە بەڕاستی هوشیاریەکی تەواویان هەبێ سەبار بە دەستەکانی ڕاگەیاندن کە میدیا بەڕاستی ئەو سەرچاوەیە هیچ کەناڵێکی میدیایی یاخود ناتوانێت بێلایەن بێ. بۆیە تۆ ناتوانی بەڕاستی بڵی ئەم دەستگایە تەواو بێلایەنە و پشتی پێبستی بۆ ڕووداوەکان، بڵی من هەواڵ و زەنیارییەکانی لێ وەرەکرد و متمانە و تەواوم پێیەتی بۆی کە زەنیارەکانی دروستە.